میوانایەتی پاتریارک مار پۆڵس سێیەم نۆنەمان کرد لە پایتەخت لە بەغدا، هەروەها بۆ پیرۆزبایی کردن کە پاتریارکی کەنیسەی کلدانیە، کەنیسە گەورەترین کەنیسەی عێراقە و هەروەها باسیشمان کرد لەسەر مافی پێکهاتەی مەسیحی و هەروەها قسەشمان کرد لە چی معرقلات هەی لەسەر پێکهاتەی مەسیحی و داواشمان کرد پاڵپشتی حیراکی سیاسی بکرێ وەکو دیفاع بکرێتن بۆ مافی پێکهاتەکان و هەروەها باسیشمان کرد کە بە پێویستی دەبینین کە ئێمە ئەمڕۆ کۆتای مەسیحی حەسر بکرێ بۆ مەسیحیەکان کەوا مەسیحیەکان بتوانن دەنگ بدەنە مەسیحیەکان. ئێمە پیرۆزبایی بۆ جەنابی پاتریارکمان کرد و داواشمان کرد کە ئومێدەوارین کە ئەو پاڵپشتی هەموو جیهەتێک دەبێتن کە دیفاع بکا بۆ مافی مەسیحیەکان بە گشتی. تەبعەن ئەڤرۆ کە فراکسیۆنا سۆیانا ی کریستیانا ل پەرلەمانی عێراقێ ئەم بێژن ئەنجومەنی عێراقێ مە فەردیت کو ئەم سەردانا جەنابێ پاترێرکێ کەنیسە کلدانی ل عێراقێ و جیهانێ دکەن هەلکەفتنە تەبعەن دەستکاربووناوی وەک پاترێرکێ کەنیسە کلدانی جیهانێ ئەم هاتن ئەڤروکە بۆ هەم هەرسێ بێژن نینەرن ئەنجومەنی عێراقێ بۆ پێشکەشکردنا پیروزباهی بۆ جەنابێ پاترێرکێنی مە داخوازا ئەم بێژن خزمەتەکی باش بۆ خەلکێ مە کریستیانی عێراقێ تو زانی هەلبەت کریستیانت عێراقێ پشتی ساڵە 2003 گەلەک چونە دەرڤە وەڵاتی چکو ئێم ناهی نەبین هەروسا ئەم بێژن ئەحداثت ئەم بێژن 2014 دەمێ هاتنە داعش نەخاسمە ل دەشتا نەینەوا ل میسل زۆر خەلکێ مە لوێرێ ئاکنجی بین بەداخەوە ژبەر نەبوونا ئێم ناهی و هاتنا داعش زۆر زۆر خەلکێ مە دەرکەتن ژ دەرڤە وەڵاتی ئەڤرو مە دیت کو ئەم فەرە ئەم سەردانا جەنابێ پاترێرکێنی بکەن کو ئەم بیژن ئەم وەک نینەرت پەرلەمانێ دانوستاندن مە دێ بەردەوام بت گەل هەمی کەنیسەت عێراقێ بو پێشکەشکردنە پتر یاسات گرنگ بو کریستیانە بو ئەویت ماین ژی ئەم بیژن ئەم شێن بیژن کو مین نەڤێرێ چ باش بێتە کرن هەروسا وان یاسا ئەم دێ دەرباز کەن چتە ئەنجومەنێ وەزیران ئەم بیژن سوڵتە تەنفیدیە داشێن پتر خزمەت گوزاری بو خەلکێ مە پێشکێش کەن.